باڵگرە باڵدارە ڕێینەکە باڵگرە. هەلیار ڤیمسە ئەراخۆی لە وەراوەر خۆرە خۆشەگە ئەڵاژیابی. وەلی هەلیار ئیمسا ئەخواست خۆراکی ئەرای خۆی ڕاو بکە. وی گردەی دیارە یەک ماسی فرە گەپ و نازگە. هوبەرت زەردەواڵە لە تۆڕەکە گیر کردگە و ئیمسا ئەڵسیا لە خەو. چ خۆراکێگە. نادێ کڵاو مەردم بەدزی فریەقینێ هات و خۆی لە تۆڕەکە ئەراورد و باڵەو برد و چی یە تاوان توبی. ئیمسە وتە ڤیمسە و تۆڕە دڕیاوەگە نیشاندا. ئەی ڕێنگە گەرەکە خۆت خاسیە و بکەی. هێ یە هیچ ناگرێ فرێگەن دروستی کردەدا گیژ و ویش. ڤیمسە کەمێ گیژ بی دەدڵ خۆی وت ئیمسێ گەن. ئاها جارێترە گردەی چ خۆش خۆراکمان ئامادەسە. فیا پەخشە کەفتکەسە ناو تۆڕەگە گۆشتەگەی تەرچگە فرە خۆشە. فیا پەخشە هاوار کرد ئەی هاوار. ڤیمسە وتە ئیمسە دەسمێتم بارە خۆراکەکەمان. وەلی ئیمسە دوودڵ بی فیا پەخشە گیرێ و ناخوازی بخوریەت. نابوس وازی نەکە یە خۆراگەکەمانە. وەلی ئیمسا وە قسەی نەکرد و بەنەگە پیچانە بان ڤیمسە. ڤیمسە فرێقینی هات چین ئیمسە خۆراگەکەیان ئازاد کرد. فیا پەخشە وەرەولای ڤیمسە باڵەو گرد و قورنجگێ لە لی گرت. جاڵ جاڵۆگە هارەگە. وەلی چێلای ڤیمسە و فرە ماچی کرد. ڤیمسە خۆشی هات. ئیمسەش لوتی ژانە کرد. وەلی ڤیمسە تۆڕێک نو چنی. ئیمسە خەنست ڕەفیقەکەم دڵی کەوتگە باو خۆراگەگە. ڤیمسەش ماچێک گەپ و تەر نیابان گوپە ئیمسە. ڤیمسە